سڵاو ڕێز هاورێیان بابەتی دادگایی کردنی مەسعود و کوڕەکانی لە دادگاکانی ئەمریکا لە واشنتن لە نیۆیۆرک ئەم بابەتە زۆر گرنگە کە ئێوە بزانن گەیشتوتە کوێ 2 ساڵ و نیوە ئێمە سکاڵایەکمان تۆمار کردووە لە واشنتن دژی مەسعود و کوڕەکانی، هەموو هەوڵێکیان دا کە ئەم کەیسە دابخەن، نەیەڵن کە دادگا ڕەفزی کە، نەیانتوانی. بەشێک لە پارێزەرەکانیان تا توانیان بنەماڵەی بارزانی وەک مانگایان دوشت و پارەیان لێ وەرگرت، وەعدی درویان پێدا کە ئەم کەیسە بە تەواوی دائەخرێ و و سەرناگرێ، بەشێکیش لەو پارێزەرانە ئێستا تۆمەتبارن لەگەڵ بنەماڵەی بارزانی لە پارەسپیکردنەوە، لە کاری نایاسایی، لە کردنەوەی کۆمپانیای ساختە لە دەرەوەی ئەمریکا و لە ئەمریکا. ئەم بابەتە گەشەی کرد، ئێستا دوو سکاڵای تریش هاتە پێشەوە. مەهتاب مۆر ئەوی سکاڵایەکی لەسەر بنەماڵەی بارزانی تۆمار کرد و لە چەند پارێزەرێک کە لە ئەمریکان کاری نایاساییان بۆ بنەماڵەی بارزانیان کردووە و سکاڵاکان دا دادگای نیۆیۆرک ئەمجارە. ئەوەش بۆ هەنگاوێکی تر، ئەوەش بوو بابەتێکی تر. سکاڵایەکی تریش هات بە ناوی کامەران یەعقوب کە ئەویش لە واشنتۆن لە ئەمریکا عەفو لە نیۆیۆرک ئەویش لە نیۆیۆرک سکاڵای تۆمار کرد دژی مەسرور بارزانی و کۆمپانیای لالاف. سکاڵەکان ڕۆژ بە ڕۆژ زیاتر دەبن، سکاڵەکان ڕۆژ بە ڕۆژ گەورەتر دەبن، بە مەسعود و کوڕەکانی دەڵێین سکاڵای تریش بەرێوەیە، کەیسی تریش بەرێوەیە کە دەدرێتە دادگاکانی ئەمریکا. هاوڕێیان پارێزەرەکانیان بوونەتە دوو بەش، بەشێک وەعدی درۆ بە بنەماڵەی بارزانی دەدەن کە ئەم کەیسە لە هەمووی قەپات دەکەن و پارەیەکی زۆر گەورەیان لێ وەردەگرن، نەیانتوانیوە تا ئێستا یەک کەیس بە تەواوی دایبخەن، بەشێکیشیان بەڵگەمان کەوتووتە دەستی کە ئەوان لە کۆتایی نۆهەتەکانەوە تا 2022 بەشێک بوون لە گەندەڵیەکانی بنەماڵەی بارزانی، بەشێک بوون لە پارە سپیکردنەوەی بنەماڵەی بارزانی لە ئەمریکا و لە وڵاتی ترەوە، ئەوە بوو مەهتاب مۆر سکاڵای لەسەر ئەو پارێزەرانەیشی تۆمار کرد، هەروەها کامیران یەعقوب. بابەتەکە بە گشتی بوویتە شەڕێکی یاسایی زۆر گەورە لە ئەمریکا دژی مەسعود و کوڕەکانی. مەسعود و کوڕەکانی ئێستا بێ هیوا بوونە. هەوڵ دەدەن سوڵحێک بکەن. هەوڵ دەدەن کە ئەم بابەتانە دابخرێن. کە زانیان کە بێ ئومێد بوون، بەشێک لەو پارێزەرانەی ئەوان تەنانەت وەک مانگا دەیاندووشن و پارەیان لێ وەردەگرن و وەعدیان پێ دەدەن کە ئەم کەیسانە هەمووی قەپات بکرێ، بەڵام هیچیان پێ نەکراوە. بەلکو زانیان بەشێکی زۆری ئەو پارێزەرانە کە لەسەر ئەو 20 ساڵە بوویان کار دەکەن، هەموو ئەوراقیان کەشف بوو، هەموو ئێمیلەکانیان کەوتە دەستی سکاڵاکەرەکان و دانەتە دادگا. لێرە بێ ئومێدێکی زۆر گەورە لە مەسعود و کوڕەکانی دیار بووە بەرامبەر ئەو کەیسانەی کە لە ئەمریکا ئێستا بەرێوە دەچێ، یەکێکیان لە واشنتن، دووانیان لە نیۆیۆرک لە دادگایەکان و ڕۆژانی داهاتوو وەک وتم سکاڵای تریش دێتە پێشەوە. لێرەوە پێتان دەڵێین ئەم شەڕە شەڕێکی یاسایی زۆر گەورەیە، شەڕێکی درێژخایەنە، بەڵام لە کۆتاییدا سەردەکەوین، مەسعود و کوڕەکانیش دەزانن کە ئەوان تووشی چ سزایەکی یاسایی لە ئەمریکا دەبن. هاوڕێیان خۆشەویستان هەر ویستم بۆ ئێوە باس کەم کە سکاڵای تریش بەرێوەیە کە پارێزەرەکانیان چۆن ڕیدەر پارسال هات لە کوردستان 24 درۆیەکی زۆر گەورەی کرد وتی سکاڵەکەی واشنتنمان وەستان نەما، ئەو کەسەی کە سکاڵای تۆمار کردوە باسی منی دەکرد کەسێکی تاوان بارە لە ئەڵمانیا کەسێکە چەندین جار سزای لەسەر دراوە، ئێمە هەر ماوین، ئێمە سکاڵەکەمان هەر بەردەوامە و ڕیدەر درۆی کرد وەک مەسعود و کوڕەکانی چۆن درۆ دەکەن و میدیاکانیان درۆ دەکەن. ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە، ئەم شەڕە شەرێکی یاساییە، شەرێکی تازەیە بەرامبەر مەسعود و کوڕەکانی ئێمە دەیکەین. وەک وتم. ئەوان ئێستا لە وەزعێکدانە هەوڵ دەدەن گفتوگۆ لەگەڵ ئەم کەسانە بکەن کە سکاڵایان لەسەر تۆمار کردووە، ئێمەش هەموو دەرگایەکیان دادەخین و قەپاتمان کردووە لەسەریان، وتوومانە تاکە دەرگا لەسەر ئێوە بکرێتەوە ئەوەیە لە هۆڵەکانی دادگانە بەرامبەر دادوەر، دادوەر بریار دەدا نەک ئێمە، ئێمە سکاڵامان نەکردووە کە بێین گفتوگۆ و پارە لە ئێوە وەرگین، ئێمە سکاڵامان کردووە تاکو ئێوە سزا بدەین، ئێوە ببەینە بەردەم دادگا و سزا بدەین، ئێوە کاری ناسەیتە کردووە، ئێوە پارەی ملەتێکتان هێناوەتە ئەمریکا و وڵاتانی تر بەکارتان هێناوە بو کاری ناشەرعی، ئەو پارە پارەی ئێوە نیە، ئەو پارێزەرانەش کە لەگەل ئێوە ئیشیان کردوە بەشێکیان ئەوانیش ئێستا تۆمەتبارن. 800 ئێمیلمان کەوتوتە دەست، دەهان بەلگەی تر وێنەمان کەوتوتە دەست، هەمووش دەدرێتە دادگا، بەشێکیش دراوەتە بە دادگا. هاوڕێیان هەر ویستم ئەم بابەتە لەسەر دادگاکانی ئەمریکا بۆتان باس بکەم و بە مەسعود و کوڕەکانی دەڵێین چاوەڕێکەن لە دادگا دەتانبینین، لە ژوورە تاریکەکان لەگەڵ ئێوە دانانیشین، قسە ناکەین و گفتوگوش ناکەین و معاملەش ناکەین. ئێمە داوای مافی خەڵک دەکەین، ئێمە داوا دەکەین یاسا سەروەر بێ. ببینن ڕۆژێکی خۆش، سوپاستان دەکەم.